ئەی ئەو کەسانەی کە دەڕۆن ئاڵتون و زیو دەکڕن بە قیست و بە قەرز کاکە بڕۆ بۆم بێنە لە دوبەی 20 ڕۆژتر ئەگاتە دەستم بەڵام بە هەرزانتر پارە نەقت دەدا یاخود هەندێک لە پارەکە ئەدات ئێوە کەوتونەتە ناو کەسابەتێکی حەرامەوە حەرامێکی بەسیتیش نا ڕیبا تاوانێکی زۆر گەورە لە خوا بترسن کەسابەت بۆ ماڵ و مناڵی خۆتان بەم شێوەیە مەکەن ئاڵتون و زیو کڕین بە قەرز بە قیست بە ماوە هەمووی حەرامە و ڕیبایە با خەڵکیش فتوات بۆ بدا لە خوا نەترسن ئەمە کەسابەت نییە ئەمە ماڵوێرانییە ئەمە ئیعلان و جەنگەکەی لەگەڵ خوادا خوایە لەگەڵ تۆ شەڕەکەم چونکە من ئیشی ڕیباکەم کێ وا دەکات کێ دەتوانێت بەرەو ڕووی خوا بێتەوە کەواتە ئاگادار بە ئەم کەسابەتە بە هیلاکتان ئەدات بە حەڵاڵی دەیکی بیکە بەڵام نەقد دینار بە دینار یەک گەڵای بمێنێ لەو پارەی کە ئاڵتون و زیوەکەت پێکڕێوێتە ڕیبا نابێت پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەوەی وما كان يدا بيد فلا بأس به لە صحیح مسلم دا فەرمی ئەوەی دەست بە دەست بێ کێشەی نییە بەڵام ئەوەی کە وما كان نسيئة فهو الربا ئەمە قسەی نەنکم نییە ئەمە حەدیث پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئەوەی تاخیر بێ ئەوە ڕیبایە جا ئەمەی کە ئەمڕۆ دەکڕی ئاڵتون بە قەرز دەکڕی یا زیو بە قەرز دەکڕی ئەمە پێڵێن بەی ڕیبای نەسیئە واتە تاخیری دەکەی ئەمە لە پێش ئیسلامە جا مشریکەکان کردویانە ئەم پێڵێن ڕیبای جاهیلیەت ڕیبای پێش ئیسلام بەڵام ئەمڕۆ مسلمانان دەیکەن ئەی باشە ناترسن کە ئێوە ئەم کەسابەتە حەرامە دەکەن لەبەر ئەوەی شتێ پارەتان دەستکەوێ لە کاتێکە وەکو قۆمار وایە هەندێک کەس مایە پوچە بێ هەندێک کەس قازانجەکە ئەمڕۆ دوێنێ چەندێ فەرقیە بوو دەی خەڵکی وا هەیە تەنها دوێنێ ئاڵتونی کڕیوە ئەم شەو نزیکی دەفتەرێ دەفتەر نوێ زەرەری کردووە ئەمە ناڵێم قومارە بەس بۆ قومار وایە کەس سەری دەرناکا کەواتە ئاگادار بە لە حەدیسێکی صحیح ترغیب هاتووە خۆشەویستی خوا فەرمیێ صلی الله علیه وسلم ڕیبا کە ئاڵتون و زیو کڕین بە قەرز بە قیست ڕیبایە ئیتر بۆ خێزان تێکڕی بۆ قەزا قازانجەی کڕی ئاڵتون و زیو خۆشەویستی خوا فەرمووی صلی الله علیه وسلم ڕیبا سو فائز 72 دەرگایە 72 دەرگایە 72 بەشە بچووکترین بەشی ڕیبا 72 بەشە بچووکترین بەشیان کامەیە لە تاوانە وەکو ئەوە ئینسان دایکی خۆی مارە بکە لەگەڵ زینا بکە ئەمە پێغەمبەری خوا فەرمی صلی الله والله ئەو ئاڵتون و زیوەی کە تۆ بە قەرزەی کڕی ماوەیە تر ئەگاتە دەستت واللهی ئەوە بچووکەکەی نییە ئەفەرمی ئەو کۆوای ئینسان دایکی خۆی مارە بکە ئاهەنگێ بگێڕێ وەڵا دایکم مارە کردوم جارەگەڵ یاشا بخەوێ کێ قبولی دەکات کێتان لە ئێوە قبولی دەکەن ئەی ئەو کەسانەی ئاڵتون و زیو دەکڕن کەستان قبوڵتانە لەگەڵ دایکتانە زینا بکەن لە پێغەمبەری خوا فەرمووی صلی الله بچووکترین بەشی ڕیبا لە دایک مارەکردن تاوانەکەی وەکو وایە ئینسان دایکی خۆی مارە بکات لە خوا بترسن بۆ ماڵ و مناڵ کە منەتی پێتان نییە قەبر و قیامەتی خۆتان تاریک مەکەن ئەم تاوانە گەورە تووشی خۆتان مەکەن.